لە ڕاستی لە کاتێک ئەمە پێشتر داوای مۆڵەتمان کردبوو ئەمڕۆ نیوەڕۆ ئاگداریان کردینەوە کە مۆڵەتی ئەم خۆپیشاندانە لەلایەن پارێزگاری هەولێرەوە ڕەت کراوەتەوە ئێمە سەرەتا بینیمان هێزێکی زۆری ئەمنی لێرە کۆکرابەوە بە ئوسلوبێکی زۆر ناشرین لە ڕاستیە هێرشیان کردە سەر بەشێک لە ڕۆژنامە نووسان موبایلیان لێسەندن و زۆر بە ئاسانی لە ڕاستیە دەیانویست ئیرادەی ئێمە تێک بشێنن ڕێگری لە لە خۆپیشاندانەکە بکەن بینیتان بەم شێوازە لە ڕاستیە مامەڵەیان لەگەڵ من کرد هێرشیان هێرشیان کردە سەرم داری دار حیزەرانیان دەرکرد لە ڕاستیە لە خۆپیشاندەران بدەن بەشێک لەم هێزە ئەمنیانە زۆر فاشیستانە وا تەسەوڕەکەن کە بەم ئوسلوبە خەڵکی هەولێر بێدەنگ کرێ مرۆڤ بێدەنگەکەن لە ڕاستیە ئێمە هێش هێشتا لە کوردستان مێژووی دکتاتۆریەت و مێژووی کللتوری بەعس لە ڕاستیە تێمان نەپەڕاندووە هێشتا لەناو ئەو مێژووە ئەژین بۆیە بێگومان ڕحیەتی بەرەنگاری شەر بەردەوامە بێ.